ئەمە گەڕەکی شەهیدانە لە ناحیەی بالیسان، ماوەی دە ساڵە 150 خانوو بۆ کەسوکاری شەهیدان دروستکراون، بەڵام بەبێ خزمەتگوزاری. بەهۆی کەمی ئاو و کارەبا و خراپی ڕێگاوبانەوە زۆرێک لە خانووەکان چۆڵ بوون. هەموو کات هەموو دەمەک ئەو بالیسانە یانی ئەو هەموو تەزحیە و لانەی پێشمەرگە و شۆڕش و ئەنفال و ئەوەی کە نەهامەتیە بەسەر ئەو منتیقەیەدا هاتیە بەڵام مع الاسف یعنی لە ڕووی خزمەتگوزاریەوە زۆر زۆر پەکخستراوە یعنی نە لە ئیدارەی پارتی نە لە ئیدارەی یەکێتی کە تەبینی هەردووچیان یانی تەماشەکە خۆت دەبینی یانی ئەوە دستان دادێ لێرە خەڵک ناتوانانی بڕوا یانی بەڕاستی خەڵک بێزار بووە لە لە ژیانی خۆی بێزار بووە یانی تەماشە دەکەی خەڵک دەبینی ئەو هەموو نەهامەتی و ناخۆشیی دەبا لە هەموو بوارەکەەوە خزمەتیان بکراوە خەڵک ئەوە شتە چی بەسیتیشە داوا دەکە کە وەکو خزمەت گوزاری یعنی خەڵک ماوەک لەسەر جادە ڕاوەستە وعدیان دا خەڵک کاکە بڕۆنەوە مار خەڵک کێشەشی دروست نەکرد بەس تەنها داواکاریەکەی ئەوە بووە کە خزمەتگوزاریەکانی لەبۆ بکرێ. گەڕەکی شەهیدان تەقریبەن 150 خانیە هەمووی قەرەباڵغ نییە هەیە بەتارە کە بەتارە زۆربەی زۆری ئێستا بخۆ جادە و ڕێگاوبانیە بینن جادەکان بخۆرە زستان قوڕە و هاوینیش تەپ و تۆزە ئاویش ئاویش وەکو پێویست نییە ئاوەکەش زۆر زەعیفە کێشە و گرفتەکان هەرەوەنە. ئێمە زۆرمان داوا کردووە بەڵام بەڕێوەبەری ناحیەی بالیسان دەڵێت، ئێمە زۆرمان داوا کردووە بۆ جێبەجێکردنی خزمەتگوزارییەکان بۆ گەڕەکی شەهیدان، بەڵام تاوەکو ئێستا کاری پێویستیان بۆ نەکراوە. کاتی خۆی لە سەردەمی بەڕێز کاک دکتۆر بەرهەم کە سەرۆکی ئەنجومەنی وەزیرانی حکومەتی هەرێمی کوردستان بوو، بڕیاری دروستکردنی 150 خانووی شەهیدانی دا بۆ کیمیاباران و ئەنفالکراوانی بالیسان. خانووەکان دروستکران، بەڵام پڕۆژە و زێراب و ئاو و کارەبای بۆ نەچوو. ئەوەی ماوە بۆی بکرێت بیرێکی ئیرتیوازیان بۆ لێ بدرێت، خەزانێکیان بۆ دروست بکرێتن و شەبەک لەگەر شەبەکەکەی ئاوەکەی ڕەپت بکرێتن، کارەبایەکەشیان بۆ چووە و کۆڵانەکانیش کۆنکریت بکرێت یاخود قیرتاو بکرێتن. ئێمە زۆرمان داوا کردووە بەڵام تاوەکو ئێستاکە ئیشی پێویستی بۆ نەکراوە. ناحیەی بالیسان لە ڕووی کارگێڕییەوە سەر بە قەزای شەقڵاوەیە کە سەر بە پارتییە، بەڵام یەکێتی ئیدارەی ناوچەکە دەکات، هاوڵاتیانیش هۆکاری کەمی خزمەتگوزارییەکانیان بۆ دوو ئیدارەیی دەگێڕنەوە. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، ناحیەی بالیسان.